چیم، من جنسیەم سویدیە، تەقریبەن مانگێک دەبێ هاتیمەوە. هەندێک مشکلەم لەگە پیاوەکەمە، مەرکەزی خەبات لە کەڵک هەندێک سوکاتیان بەرامبەرە من کرد. پیاوەکەیان هینا بەرامبەرم، تهدیدی کردم، شتی ناشاوی بەرامبەرە من کرد، جوونی پێدام، گۆتی بە سەیارەی بەسە منداڵەکانت دەکەوم. مدیری خەبات ناوی بۆتانە، ڕایت بۆتان، لەگە زابت هێمن هیچ شتێکیان بەرامبەرەوی ئەنجام نەدا کە ئەو غەڵەتیەی بەرامبەرە من کرد. بە خودی خۆی تەلەفۆنی لە بۆ مێردی من کرد کە وەرە مەرکەزی، هینایە بەرامبەرە من، ئەوی چتی لە ناو دەوی بوو بەمنی وت، تهدید و جوون و قسە و هەموو چتەک. منیش نەدەوێرام قسەی بکەم، دەیانگۆ دەبی بێدەنگ بی. منیش ئێستا حالیەن سکاڵەم داوە لە مەحکەمەی کە مەحکەمە ئاگادار بیتن کە سوکاتیەکی زۆر بە هاوڵاتیەکی سوید کرایە. من ئێستا حالیەن نەفسیم زۆر ماندی بووە. پیاوەکەم بە ناوەی پاڵاستنی ئەمنی تەهدید دەکا، بە ناوەی پاڵاستنی دەنگ لۆم هاتیە، تەهدید کرایمە. ئایا بزانم لێوکانە حکومەت کوانی؟ ئەگەنا دەومێ سەفارەت لەسەرم بە جواب بێ، سەفارەتی سوید. Please I wanna need help me because from here and the colleague from police he wanna make me problem for me and with my ex-husband. Okay، یعنی بەڕاستی من نەفسیم زۆر ماندی بووە. دەومێ زۆر مەمنونی وەزارەتیش دەکەم، عەفو کە ببورە من ناوەکەی نازانم، زۆر یارمەتی منی دایە، هاتە سەر خەت لەگە من، تەلەفۆنی بۆ کردم، وتی ئیشاڵڵە حەقت وەردەگرینەوە. بەس حالیەن من کە ئەو سوکاتیەم پێکراوە، من لە حەقی خۆم خۆش نابم. ئێستاش جەوازی جنسیەی ئەمریکیم عجز کرایە، بەبێ دادگا و بەبێ شتێک عجز کرایە، بەبێ ئەوەی کە ئەمن نە ئەمر قەبزم لۆ بێ، نە ئاگادار بکرێمەوە، نە شتێک بکرێ. یەکەو سەر ئەمر قەبز لۆ من دەرچوە، ئەمنیان دەرگیش گرتووە، ئەمنیان گرتووە لە مەحکەمەی لە حاکم ئەمنی بەرداوە. دوای ئەمن چیمەوە مەرکەزی، لە مەرکەزی لە سەعات 9ەوە حاکم ئەمنی بەردایە، لە سەعات 9 هەتا 3 مدیر بۆتان ئی خەبات لەگە هێمن زابت ئەمنیان هێشتەوە هەتا سەعات 3. سوکاتیەکی زۆریان بەرامبەرە من کردیە. تەلەفۆنی مدیر بەخۆی تەلەفۆنی لۆ مێردی من کردیە، دەرێ وەرە هینایتی. یعنی زۆر سوکاتیەکی زۆر بەرامبەرە من کرا. تەلەفۆنەکانیان لێستاندم، ڕسمیان لێ دەرهینام، جەوازم عجز کرا. دەومیست قسەی بکەم، بە منیان دەگۆ قسەی نەکەی لە سجنێت دەکەین. کا مافی ئافرەت، کا ماف هەیە لێکانە؟ قسانەی ئەتو ئێستا باسی ئەوانت بۆ وەزیری گۆ کە دوێنێ تەلەفۆنی کردی؟ هەموو پێگۆ بە جەنابی وەزیری. جەنابی وەزیر گۆتی حتمەن دەبی ئەوانە بە جەزای خۆیان بگەن، دەبی نابی ئەو شتە ناشرینە کە بەرامبەرە تو کرایە. ڕێکخراوەکانی ئافرەتان هیچ کەس هاتووتە سەرخەت لەوەرە؟ هەتا ئێستا کەس نەهاتووتە سەرخەت، چونکە دوونێ ئەو مەوزوعە ڕوویدایە. منیش ئێستا دەومێ دەنگم بگاتە سەفارەتی سوید، دەومێ بە زووترین کات سەفارەتی سوید بێتە سەرخەت، چونکە من حالیەن ژیانم زۆر لە خەتەریاتەوە، بە جەوازم عجز کرایە، ناتوانم لە بۆ یەک شوێنی بڕۆم. دوو منداڵەکەیان لێ بردیمە، لە کنە خۆیان دایان نایە کە تهدیدی و هەڕەشە و مەڕەشەشم لێ دەکەن. بابی پیاوەکەم. چێ منداڵەکانی دا پیاوەکەی؟ لە پێش دەرکەی پیاوەکەم کە لەگەر یەک بوون، کە گۆتی منداڵەکانی برد، گۆتی داوای دەکەن، گۆی دەچم ئەشیان لۆ دەکڕم، ئەشیای کڕی و بردی. ئێستاش پیاوەکەم بە من دەرێ بە یەک شەرتی منداڵەکانت دەدەمەوە، دەبی بێی لە هەموو شتێکی خۆت خۆش بی، لە منداڵت خۆش بی، لە حقوق و هەموو شتێکی خۆت خۆش بی. نایەلی قسەی لەگە منداڵم بکەم. دەچمە مەرکەزی خەبات، خەبات لەوێ واستەی هەیە، بە واستە زۆر سوکاتیم پێ دەکەن. بە چ قانونەکی حاکم جەزای حاکم ئەو قەرارەی نەدایە کە مێردم بێتە بەرامبەرە من لە مەرکەزی؟ ئەمە بە قانون دەکەم یان بە عەشایر دەکەم؟ ئەو ڕایت بۆتان، عەفو بۆتان، مدیرەی ئەوێن دەرهەستایە لۆ خۆیەوە لە پێشە من تەلەفۆنی لۆ مێردم دەکا، مێردم دەینی لە پێشە خۆی دایدەنێ لەگەوی و لەگە من و لەگە زابتە چکە زۆر سوکاتی بە من کرایە. قسەی دەکەم، بەڵێ ئەوەم لێ نەکراوە بەداخەوە، بەس یعنی کە سوکاتی تەلەفۆنەکەیان لێوەگرتیمە، تەلەفۆنەکە زۆر شتی شخصی خۆمی تێدا بووە، تەمەشاشیان کردووە لە پێش مێردیشم. بەس ئایا بزانم کەس هەیە لەناو مەرکەزی مدیر زابط دانیشی شخص بێتە ئەوێن دەر لە پێشەوی برێ ئەمن لە تو دەدەم و ئەمن منداڵەکە دایەمە بن سەیارەی دەیکوژم و. شتی ناشیاوی بە من برێ مدیر و زابط هیچ شتەکی بەرامبەریان نەبیتن یعنی شتەکە وا دیارە واستەیە. دەستەکانت خۆش سوپاس. ناوی تەواوی خۆت عەفوو گەر. من ناوم شیلان فەتاح محەمەدە یەک ڕجاشم هەیە پلیس پلیس ئیسفاریا I wanna need help helpa mig snälla Jag sitter from Arbilen den här Koltan snälla hjälpa mig okej jag vet inte kommer backa from Sverige hon hämtar min pass please. دەست خۆش سوپاس. دەست خۆش بی.